Is the respondent Donald John Trump guilty or not guilty? دیموکراتەکانی ئەنجومەنی پیران نەیانتوانی 67 دەنگ بۆ تاوانبارکردنی دۆنالد ترامپ کۆبکەنەوە و بۆ دووەمین جار لە تاوانبارکردن ڕزگاری بوو. لە دوایین قۆناغی دادگای سەرۆکی پێشووی ئەمریکا لە دۆسەی هەڵکوتانەسەر باڵەخانەی کۆنگرێس دوای 5 سەعات 57 دەنگدان بە ڕاستەی تاوانبارکردنی و 43یان بە بێتاوانی دەنگیاندا. لەو بارەیەوە دۆنالد ترامپ خۆشحاڵی بە ئەنجامی دادگایەکە و هەوڵی دیموکراتەکان بۆ تاوانبارکردنی بەهاندانی یاخیبوون و هەڵکوتانەسەر باڵەخانەی کۆنگرێس دەربڕی و وتیشی بزاوتە مێژوویە نیشتیمانیە جوانەکەمان بۆ ئەوەی سەر لە نوێ ئەمریکا بکاتەوە بە گەورە و سەردار دەست پێدەکاتەوە. جۆ بایدنی سەرۆکی نوێ ئەمریکاش کە ماوەیەک بەر لە دادگاییەکە پێشبینی کرده بوو تاوانبارکردنی ترامپ دەنگی پێویست نەهێنێت بێزاری خۆی لە ئەنجامی دادگاییەکە ڕاگەیاند و وتی ئەم بەشە خەماوەی مێژووی ئەمریکا ئەوەمان بیردەخاتەوە کە دیموکراسیەکەمان فشەڵە و پێویستە لەسەرمان بەردەوام بیپارێزین. لای خۆیەوە و لە هەمان پرسدا نانسی پیلۆسی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا ئاماژەی بەوە کرد کە ئەندامانی کۆماری لە ئەنجومەنی پیران ترسنۆکن. پیلۆسی وتیشی وا دەردەکەوێت کۆماریەکانی پیران هیچ بژاردەیەکیان نییە، ئازایەتی ئەوەیان نییە بەرگری لە کارەکان و لەو دامەزراوەش بکەن کە خزمەتی تێدا دەکەن. لە بەرامبەردا میچ ماکۆنێل سەرۆکی کەمینەی کۆماریەکان لە ئەنجومەنی پیران کە دەوترێت ئەو هۆکاری سەرەکی شکستهێنانی تاوانبارکردنی ترامپ بووە، وتی هەرچەندە تاوانبارکردنی ترامپ لە دادگاییەکەدا دەنگی پێویستی نەهێنا، بەڵام هێشتا ئەو بەرپرسیارەتی ڕووداوی هەڵکوتانەسەر باڵەخانەی کاپیتۆلی لە ئەستۆیە. دۆنالد ترامپ ژماری پێوانەی هەیە لە ڕیزی هەر 46 سەرۆکەکەی مێژووی ئەمریکادا کە دووەم جارە لە ئەنجومەنی پیران دادگایی دەکرێت. ساڵی ڕابردوو بۆ یەکەمین جار دۆنالد ترامپ بە تۆمەتی خراپ بەکارهێنانی دەسەڵات و دروستکردنی بەربەز لە بەردەم کۆنگرێس دادگایی کرا. بەڵام ئەو کات بەهۆی ئەوەی کۆماریەکان لە ئەنجومەنی پیران زۆری نەبوون تاوانبارکردنی شکستی هێنا. لە دووەمین دادگایی ترامپدا هەرچەندە کۆماریەکان کەمینەش بوون، بەڵام بەهۆی ئەوەی بڕیاری تاوانبارکردن پێویستی بە دەنگی دوو لە سەر 300 ئەندامەکەی ئەنجومەنی پیرانە، دیموکراتەکانیش تەنها 50 دەنگی خۆیان و حەوتی کۆماریەکانیان بۆ کۆبووە. بەمەش دووەم دادگاییکردنی ترامپ شکستی هێنا و ئەوەی دیموکراتەکان دەیانویست بە تەواوی ترامپ لە ژیانی سیاسی دوور بخەنەوە سەری نەگرت.